سڵاوتان دەبێت بڕیارە سەبارەت بە موچە و پلەبەرزکردنەوەی فەرمانبەران و بودجە ئاوات شێخ جەناب وەزیری دارایی حکوومەتی هەرێمی کوردستان بانگێشتی پەرلەمان بکرێت. بڕیاردەری لیژنەی دارایی لە پەرلەمانی کوردستان ڕایگەاند ڕاپۆرتێکمان لەبارەی چەند پرسێکی دارایی ئامادە کردووە و بڕیارە وەزیری دارایی بۆ ئەو مەبەستە بێتە پەرلەمان کە چەندین پرس لە خۆ دەگرێت یەکێک لەوانە پلەبەرزکردنەوەی فەرمانبەرانە. محەممەد ئیلخانی بڕیاردەری لیژنەی دارایی لە پەرلەمانی کوردستان ڕایگەاندووە ئێمە راپۆرتێکمان لەبارەی چەند پرسێک ئامادە کردووە و چاوەڕێ دەکەین کە وەزیری دارایی بێتە پەرلەمانی کوردستان بۆ ئەوەی گفتوگۆ لەبارەی ئەو راپۆرتە بکەین و وەڵامی ئەو پرسیارانەی تێیدا باسکراوە بدادەوە. دەژڵێت ئەو راپۆرتەی ئامادە کراوە لەسەر چەندین پرسە لەوانە پلەبەرزکردنەوە و بابەتی موچە و هەروەها سەبارەت بە بودجەیە. هاوکات حکوومەت خۆی پلانی داناوە پلەبەرزکردنەوە دەست پێ بکاتەوە، بەڵام پلانێکی داراییشی پێویستە چونکە ڕێژەیەک لە موچەی فەرمانبەران زیاد دەبێت، بۆیە ئەو پارەی بۆ موچە تەرخان دەکرێت پێویستە بڕێکی زیاتر بێت بۆ ئەوەی پلەبەرزکردنەوە ئەنجام بدرێت. بەهۆی شەڕی داعش و قەیرانی دارایی و لەناردنی بەشە بودجەی هەرێمی کوردستان لەلایەن حکوومەتی عێراق لە سەرەتای ساڵی 2016 لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە بڕیاری ڕاگررتنی پلەبەرزکردنەوەی فەرمانبەران درا. لە دەستپێکردنەوەی پلەبەرزکردنەوەشدا نزیکەی 700,000 فەرمانبەر پلەکانیان بەرز دەکرێتەوە و موچەکەیان زیاد دەکات و ناونیشانیشان دەگۆڕێت. بەپێی یاسا فەرمانبەران لە 4 بۆ 5 ساڵ جارێک پلە و ناونیشانیان دەگۆڕێت و موچەکانیشیان زیاد دەبێت.